إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى اله وصحبه وسلم يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون اما بعد فان اصدق الكلام كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وعلى آله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار ثم أما بعد قال تعالى في محكم تنزيله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما قال السعدي رحمه الله صلوا عليه جزاء له على بعض حقوقه عليكم وتكميلا لإيمانكم وتعظيما له ومحبة وإكراما وزيادة في حسناتكم وتكفيرا عن سيئاتكم صلوات و درود بنێرن بۆ سەری پێغەمبەر صلی اللە علیه وسلم لەبەرئەوەی یەکێک لە حەقەکانی ئەو پێغەمبەرە صلی اللە علیه وسلم لەسەرمان ئەوەیە صەڵاوات بدەینە دیاری و ئیمانمانی پێ کاملە بێت بەو صەڵاواتە و ڕێزلێنانە بۆ ئەو پێغەمبەرە صلی اللە علیه وسلم و خۆشەویستیمانە بۆ ئەو پێغەمبەرە صلی اللە علیه وسلم. وە کردەوە چاکەکانمانی پێ زیاد دەکات وە بەهۆی ئەو سەڵاواتەوە خوای پەروەردگار لە گوناهەکانمان خۆشەبێت. بۆیە لە خوتبەی ڕابردوودا باسی مەعنای سەلاتمان کرد و باسی سیغەی سەلاواتمان کرد چۆن سەلاوات بدەین نەک هەر کەسێک و بە گۆرە و هەوا و ئارەزووی خۆی دەمی چۆن ڕێککەوت ئاوا سەلاوات بدا. نەخێر ئەمە عیبادەتە، ئەمە عەینەن زیکرێکی زۆر گەورەیە، چۆن ناتوانین دەستکاری زیکرەکان بکەین، دەستکاری عیبادەتەکان بکەین، ئەمش عیبادەتێکی گەورەیە، چونکە خوای پەروەردگار یەکەم جا خۆی سەڵەوات ئەدا، لە پاشاندا مەلائیکە، لە پاشاندا ئەمرەکاتە ئینسان و جنی بە هەر هەمووتان، بۆ ئەوەی عالەمی ئاسمانەکان و عالەمی زەوی هەموویان پێکەوە صلوات بدەنە دیار ئەو پێغەمبەرە صلی اللە علیه وسلم. وإذ قال ربك للملائكة إني خالق بشرا من طين فإذا سويته ونفخت فيه فقعوا له ساجدين إن الله وملائكته گەورەترە لە سوجدەی ئادەم لە مەلائیکە کە سوجدەی بۆ ئادەم برد. چونکە ئەمە خوای پەروەردگاری لەگەڵە، ان اللە وملائکته یصلون علی النبی، ئەمە گەورەترە، ئەمە ڕێزی زیاتر تیایە کە خوای پەروەردگار بە مەلائیکە ئەفەرمێ سوجدە بەرن بۆ ئادەم. بۆیە بە پشتیوانی خوای پەروەردگارەوە ئەلەم خوتبەدا باسی ئەوەکەین لە کۆدا سوننەتە سەڵاوات بدەین و لە هەندێ شوێن واجبە سەڵاوات بدەین ئەلەو شوێنانەی کە شەرع بۆمانی دیاری کردووە وەکو تایبەت، بەڵام ئەگەر موتڵەقی بکەی بە ئیتڵاقی بۆ خۆت سەڵاواتە دەی وەکو دوعاکانت چۆن دوعا ئەکەی لە هەچ کاتێکا دوعا ئەکەی ئەگەر بەتەمای سەڵاوات زۆر بدەی بۆ خۆت سەڵاوات بدە لە ڕۆژێکا سەت سەڵاواتە دەی 200 سەڵاواتە دەی 1000 سەڵاواتە دەی کەس هیچ مانعێک نییە زۆر سەڵاوات بدەن بەڵام کە تایبەتان کرد لە شوێنێکا ئەبێ شەرع تایبەتی کردبێت وەکو ئێستاکە باسی ئەکەین لە هەموو کاتێکا سەڵاوات دروستە. لە هەموو کاتێکا سەڵاوات دروستە. بەڵام ئەو سەڵاواتەی کە شەرع بۆتی داناوە وتمان نەک هەر کەسێ لە خۆیەوە سەیدی عالەم ڕەسولە سەڵاوات نوری پاک ئەمانە هیچی سەڵاوات نییە لە جیاتی ئەجر قەسەم بەخوای گەورە تاوانبارە بی. تاوانبارە بی لەمەودوا ئەگەر زانیت ئەگەر هەتاوەکو ئێستاکە نەتزانیوە ان شاء اللە خوای پەروەردگار لێت ناگرێ بەڵام کە زانیت ئیتر تاوانبارە بی چونکە شتێکت هاوردە ناو دینەوە کەوا شەرع پێتی نەوتە حورمەت و قەدر بۆ ئەو رسول اللە دانانەی صلی الله علیه وسلم ئەو پێتە فەرمی ئاوا بکە تۆ ئەڵێی نا من ئاواکەم شئت ام ابیت. یەکەم لەوانە الصلاة في كل مكان عن ابي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم لا تجعلوا بيوتكم قبورا ولا تجعلوا قبري عيدا ولا لا إنافية وصلوا علی فإن صلاتکم معروضة تبلغنی حیث کنتم رواه ابو داود 2042 حەدیثەکەش صحیحە. ئەفەرمێ پێغەمبەر صلی الله علیه وسلم ماڵەکانتان مەکەن بە گۆڕستان. یەعنی خۆتان مەکەنە مردووی قەبرسان، ئەمە تەعبیرێکی، مردووی قەبرسان تازە ناتوانێ عیبادەت بکا، تازە کەسێ مرد ناتوانێ بڵێ سبحان اللە. خۆتان مەکەنە هاوڕێی ئەو مردووانە کە لە ماڵەکانتان زیکری خوا نەکەن و عیبادەت نەکەن. عیبادەت بکەن، نوێژە سوننەتەکەت لە مزگەوت ئەیکەی ئەجری یەک نوێژێکت هەیە، ئەگەر نوێژە سوننەتەکەت لە ماڵ بکەی ئەجری 27 نوێژی هەیە. بە عەکسی فەرزەکەوە، فەرزەکە لە ماڵ بیکەی یەک نوێژێکە، لە مزگەوت بیکەی 27 نوێژە. سوننەتەکە بە عەکسی ئەوەوە. خۆتان مەکەنە هاوڕێی مردووەکان کە زکر نەکەن لە ماڵەوە، کە عیبادەت نەکەن لە ماڵەوە. یا لا تجعلوا بیوتکم قبورا، ماڵەکانتان مەکەن بە گۆڕستان کە قورئانی تیا نەخوێنن و عیبادەتی تیا نەکەن، چونکە گۆڕستان قورئانی تیا ناخوێنرێت، بەڵام بەداخەوە ئێستاکە گۆڕستان بووەتە مەنزڵگای ئەوەی کە قورئانی تیا بخوێنرێت. هەنێ مەلای کۆر و هەنێ کەسی فاسق و فاجر دێن بە دیار ئەم قەبرەکە و بە دیار ئەو قەبرەکە و سورەتی یاسین و نازانم چی و چی و هەنێ پارە بسەنێ و الحمدللە ئەوە کەم بووە بە ئیزنی خوا ئەو پارە حەرامەتان ئەبڕین هێواش هێواش ئێمە چاکەی ئێوەمان گەرەکە. لا تجعلوا بیوتکم قبورا ماڵەکانتان مەکەن بە قەبرسان. قەبرسان قورئانی تیا ناخوێنرێت، عیبادەتی تیا ناکرێ قەبرسان. ماڵەکانتان قورئانی تیا بخوێنن، عیبادەتی تیا بکەن. و ئەفەرمێ ولا تجعلوا قبری عیدا. قەبرەکەی من مەکەن بە جەژن. عید لە تکرارەوە هاتە، لە ئەعیادەوە، یەعنی ساڵێ جارێ، چۆن خۆمان عید الاضحی و عید الفطر، عید یەعنی یتکرر فی کل سنە. بەس پێنجشەمەکان بچی بۆ قەبرسان، ئەمە عیدی پێ ئەوترێ، ئەمە ئەمە لە شەرعا نەهی لێ کراوە. ولا تجعلوا قبری عیدا، قەبرەکەی من مەکەن بە جەژن، ساڵی جارێ بێن بۆ لای قەبرەکەم، یا مانگی جارێ تایبەتی بکەن بێن بۆ لای قەبرەکەم. چونکە هەر کەسێ خۆی حازر بکا و ئامادە بکا بچێ بۆ لای قەبری پێغەمبەر صلی اللە علیه وسلم تاوانبارە بێت. بۆچی؟ چونکە خۆی ئەفەرمێت، لا تشد الرحال الا الی ثلاثة مساجد یا مقبرە مساجد، ئەبێ بەو نیەتەوە بڕۆی بۆ لای پێغەمبەر صلی اللە علیه وسلم کە نوێژ بکەی لە مزگەوتەکەیدا، چونکە نوێژێ لە مزگەوتەکەی ئەو بە گۆرەی هەزار نوێژە، بەڵام بەو نیەتەوە بچی بۆ لای قەبرەکەی ئەو بە نیەتی ئەوەوە ئەجری نوێژت دەست ناکەوێ و تاوانبارشەبی. ئەفەرمێ، قەبرەکەم مەکەن بە جەژن. جا ئەگەر بۆ لای پێغەمبەرێک، بۆ لای خۆشەویستی خوا صلی اللە علیه وسلم دروست نەبێ بە تایبەتی بڕۆی، بۆ لای هیچ قەبری شێخێک و هیچ ئەضریحەیەک و هیچ مەرقەدێک حەرامە خۆتی بۆ حازر کەی و بچی بۆ لای. لەوێ حەیوان سەربڕی و لەوێ هەنی هەڵپەڕکێ بکەیت و بە ناوەی ذکر و ئەمجا خواردن بخۆیت و ئەوە هەمووی حەرامە لە شەرعدا. هەمووی حەرامە ئەو سەیارەش کە ئەیانبات پارەکەی ئەوش حەرامە. ئەوە خۆشەویستی خوا وا ئەفەرمێ صلی اللە علیه وسلم لا تشد الرحال نەکەن خۆتان حازر بکەن بۆ هیچ شوێنێک بڕۆن ئیلا بۆ سێ مزگەوت نەبێ. ولا تجعلوا قبری عیدا وصلوا علی و صلوات بدەنە دیارم لە هەر کوێ بن. فإن صلاتكم معروضة تبلغني حيث كنتم هذا الحديث يشير إلى أن ما ينال لي منكم من الصلاة والسلام يحصل مع قربكم من قبري وبعدكم عنه فلا حاجة بكم إلى اتخاذه عيدا. تۆ ئەگەر نێزک قەبرەکەی پێغەمبەر بی صلی اللە علیه وسلم یا ئەلەیرە بی صەلەوات بدەی صەلەواتەکەی بۆ ئەڕوا، هەندێ مەلائیکە هەن خوای پەروەردگار تایبەتیانی کردووە چۆن صەلەواتە دەی صەلەواتەکەی تۆ بەن بۆ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەی پێغەمبەری خوا فلانی کوڕی فلان ئێستا صەلەواتی داوە دیارت. خوای پەروەردگار دە سەڵاوات دەداتە دیارت و لە دە گوناهت خۆشەبێت و دە دەرەجات بەرزت دەکاتەوە و لە دە تاوانش خۆشەبێت و دە چاکەتش بۆ ئەنووسێت لە هەر کوێ بن ئیجا بەوە ناکە ئیلا تایبەتی بێن بۆ لای قەبرەکەی من سەڵاوات بدەن لا تجعلوا قبری عیدا وصلوا علی لە کوێ بوتان سەڵاوات بدەن. بەو شێوەی کە وتمان شەرع دیاری کردووە و شەرع تایبەتی کردووە و لە نوێژەکانماندا کاتێ نوێژەکەین بۆیە ئیمامی شافعی ڕەحمەتی خوای لێ بێ لەگەڵ کۆمەڵێ لە زانایانی تری هەر کەسێ سەڵەوات نەداتە دیار پێغەمبەر صلی الله علیه وسلم لە تەحیاتی ئاخیری نوێژە نوێژەکەی بەتاڵە. نوێژەکەی بەتاڵە. ئەفەرمێت، سەحابەکان کە وتیان یا رسول اللە کیف نصلی علیک اذا نحن صلینا فی صلاتنا، چۆن صەلەوات بدەینە دیارت لە کاتی دوعاکردنا لە ناو نوێژەکانمانا؟ فەرمووی بڵێن اللهم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراهیم وعلی آل ابراهیم انک حمید مجید. سیغەی تر بەکار مەیەنن خصوصا لە ناو نوێژەکانە چونکە نوێژ عیبادەتێکی تایبەتیە چۆن هاتووە ئاوها بۆیە دین فەرزە لەسەر هەموو کەسێ فێری بێت نەک چۆنت وەرگردووە خەڵاس هەتا ناو قەبرەکە هەروا بیت نابێ غەڵەتە زۆر کەسمان شتمان غەڵەتە نوێژەکەمان ڕەوا نییە واللهی ڕکوعەکەمان نازانی چۆنە ڕۆین بۆ ڕکوع دەستگرتنمان لە کاتی ڕکوعا چۆنە؟ لە کاتی سمع اللە لمن حمیدەیا چەند موخالەفەمان هەیە؟ ئەچین بۆ سوجدە چەند موخالەفەمان هەیە؟ ئەبێ ئاگەدار بین هەنێ هەنێ شت هەیە ئەبێ فێری بین ئەبێ پرسیار بکەین. کابرایەکی بینی پێغەمبەر صلی اللە علیه وسلم لە کاتی نوێژەکەیا صەڵەواتی نەداوە دیار پێغەمبەر صلی اللە علیه وسلم کە تەواو بوو پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمووی عجل هذا ئەوە عەجەلەی کرد لە نوێژەکەی ثم دعاه بانگی کرد پێی وت اذا صلى احدكم فليبدأ بتحميد الله والثناء عليه التحيات لله والصلوات والطيبات السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلی عباد اللە الصالحین کە ئاوهات وت سەلامت کردووە لە هەموو عەبدێک لە ئەرز و ئاسمان. ئەمجاکە ئەشهەد ئەن لا ئیلاهە ئیلا اللە وئەشهەد ئەن محەممەدا عەبده ورسوله اللهم صل علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم انک حمید مجید یا فی العالمین انک حمید مجید اذا صلى احدكم فليبدأ بتحميد الله والثناء عليه ثم ليصلي على النبي ثم ليدعو بعد بما شاء لە دوای سەڵەواتەکە ئەمجا دوعای تر بکە بۆ خۆت اللهم إني أعوذ بك من عذاب القبر ومن عذاب النار ومن فتنة المحيا والممات ومن فتنة المسيح الدجال اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا لا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم چەند دوعایەک و چەند ئەذکارێک هاتووە یا چی دوعایەکی تر ئەکەی خێری دنیا و قیامەتی تیایە بیکە. لە هەموو کاتێکا سەڵەوات بدەن بەو شێوەی کە شەرع دیاری کردووە و لە ناو نوێژەکانمانشا و لە کاتێ موئەزین بانگشەدا عەینەن ئەجر و پاداشێکی زۆری تیایە و پێغەمبەر صلی اللە علیه وسلم. ئەمری پێمان کردووە کە سەڵەوات بدەینە دیاری لە دوای بانگدان و داوای وەسیلە بکەین لە خوای پەروەردگار بۆ پێغەمبەر صلی اللە علیه وسلم. روى مسلم في صحيحه من حديث عبد الله بن عمرو رضي الله عنه قال أنه سمع رسول الله صلى الله عليه وسلم يقول إذا سمعتم المؤذن فقولوا مثل ما يقول. ئەی خەڵکینە ئەگەر گوێتان لە موئەزین بوو ئێوەش وەکو موئەزین بڵێن، فقولوا مثل ما يقول، ئیلا حی العلتین نەبێت وتی حی علی الصلاة حی علی الفلاح بڵێن لا حول ولا قوة الا بالله. لە دوای ئەوە لە ئەفەرمێ پێغەمبەر صلی اللە علیه وسلم ثم صلوا علی، نافەرمێ ثم صلی علی، باس موئەزنی هەر تیا نیە، اذا سمعتم المؤذن فقولوا مثل ما يقول ثم صلوا، ئێوە نەک موئەزن. هەندێ عولەما ئەفەرموون ئەمە موئەزن هەر ناگرێتەوە چونکە لەگەڵ موئەزنی نییە. ثم صلوا علی، ئەگەر موئەزن چی وت ئێوەش وا بڵێن، ئەمجا کە لە دوای تەواوبوونی موئەزن صەڵەوات بدەنە دیارم. لەبەرئەوەی فإنه من صلی علی صلاة صلی اللە علیه بها عشرا، هەرکەسێ یەک صەڵەوات بداتە دیارم خوای پەروەردگار دە جا باست ئەکا لە ناو مەلائیکە، دە جار حورمەت و ڕێزت ئەگرێ و مەلائیکە هەموویان صەڵەوات ئەدەنە دیارت. ثم سلوا اللە لی الوسیلە، لە پاشاندا لە دوای صەڵەواتەکە داوای وەسیلە بکەن لە خوای پەروەردگار بۆ من، فانه منزلە لا ینبغی لأحد الا لعبد من عباد اللە وارجو ان اکون انا هو فمن سأل لی الوسیلە حلت له شفاعتی یا حلت علیه شفاعتی. هەر کەسێ لە دوای سەڵەواتەکە و داوای وەسیلەم بۆ بکا بلێ اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته رواه البخاري. ئەمەنە ئەفەرمێ حلت له شفاعتی، شەفاعەتی عامەکە نا، شەفاعەتی تایبەت، ئەوە فەزیلەتی جیایە، فەزیلەتی جیایە. بۆیە ئەفەرموون ولو لم یکن للصلاة علیه ثواب الا رجاء شفاعته لکفی، ئەگەر سەڵاواتدان بە دیار پێغەمبەر صلی اللە علیه وسلم هیچ ئەجر و پاداشتێکی تیا نەبوایە ئیلا شەفاعەتەکەی نەبێ بەسمانە ئێمەش بەسمان چ جا ئەجر و پاداشتی چەنێ زۆرە ناتوانین لەم خوتبەدا باسی بکەین سەڵاواتدان. صلوات بدەنە دیار پێغەمبەر صلی اللە علیه وسلم کاتێ موئەذن بانگی دا وەکو ئەو بڵێن و ئەمجا کە صلوات بەن و ئەمدا داوای شەفاعە بکەن حلت له شفاعتی، نەک لە دوای قامەت نا، خەڵکی قامەتەکە هەنێ کەس دەست بەرز دەکاتەوە بۆ خۆی نا، ئەفەرمی اذا سمعتم المؤذن کاتی بانگدان لە دوای بانگ صلوات بدەن. ئەمجا کە داوای وەسیلە بکەن شەفاعەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم حەڵاڵە بێ بۆت. خاڵێکی تر لەوانە سەڵاواتدان لە دیار پێغەمبەر صلی اللە علیه وسلم لە کاتی دوعاکانمانە. باسی دوعامان زۆر کرد و ئەو شوێنانەی کە دوعا تیای قەبوڵە و ئەو شوێنانەی کە شەرع دیاری کردووە چ کاتێک قەبوڵە. لە کاتی دوعاکانمانا پێغەمبەر علیه الصلاة والسلام 4523 لە صحیح الجامع ئەفەرمێت كل دعاء محجوب حتى يصلى على النبي صلى الله عليه وسلم. هەموو دوعایەک هەچ موسڵمانێ دوعا ئەکا مەحجوبە یەعنی عن القبول، هەموو دوعایەکە ئەیکەی قەبوڵ نییە لە لای خوا. بەرزەوە نابێ بۆ لای خوا حتی یصلی علی النبی هەتا وەکو لەو دوعایەتدا سەڵەوات نەدەیتە دیار پێغەمبەر صلی الله علیه وسلم دوعاکەت قبوڵ نییە، دوعاکەت قبوڵ نییە. بەڵام ئەهلی ئەهوا و ئەهلی بیدەع چۆن خەڵکی چەواشە بکەن، چۆن وا بۆ خەڵکی پێشان بدەن کە ئەو دینە پاکە قەبوڵ بکەن، خەڵک وازیان لێ نەهێنێ، خەڵک واز لە سوجدە بردنیان بۆ نەبا، خەڵک دەستیان ماچ نەکا، ئەڵێن ئەو وەهابیانە سەڵەوات نادەن، کورە ئەوانە پێغەمبەریان خۆش ناوێ صلی اللە علیه وسلم. یاخوا ئەگەر من پێغەمبەرم خۆش ناوێ خوا ڕووم ڕەش بکا، یاخوا ئەگەر ئەو قسەی تۆش ئەیکەی ئەگەر وا نییە خودا ڕووت ڕەش بکا. حەزەکەم ئێوەش بڵێن ئامین. پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرموویەتی دوعای هیچ کەسێکتان قبوڵ نییە ئەگەر سەڵەوات نەدەنە دیار من، دوعاکەتان قبوڵ نییە و بەرز نابێتەوە. ئەفەرمێت، ما من دعاء الا بینه وبین اللە حجاب، هەموو دوعایەک حیجابێک هەیە لە ئاسمان، دوعاکە ئەڕوا ئەدا لە حیجابەکە. حتى يصلى على محمد صلى الله عليه وسلم فإذا صلى على محمد صلى الله عليه وسلم انخرق الحجاب. تەشبیهات نەبێ قاپی سکە چۆن ئەکرێتەوە هەر سەڵەواتەکە دا قاپیەکە ئەکرێتەوە بەرزەبێتەوە دوعاکەت بەرزەبێتەوە ئەفەرمێت واستجیب الدعاء و دوعاکەت قبوڵە بێت وإذا لم يصلي على النبي صلى الله عليه وسلم لم يستجب الدعاء ئەگەر سەڵەوات نەدەیتە دیار پێغەمبەر صلی الله علیه وسلم لە کاتی نزا و پاڕانەوەکەتا دوعاکەت قبوڵ نابێ و قاپیەکە گردوویەتی. سەڵەوات بدە بەشکم قاپیەکە بکرێتەوە بەرزەوە بێ بۆ لای خوای پەروەردگار چونکە عیبادەت هەموو عیبادەتێک شەرتێکی هەیە چۆن نوێژ شەرتی نوێژ دەست نوێژە ئەگەر دەست نوێژت نەبێ نوێژەکەت قبوڵ نییە دوعاش عیبادەتە شەرتی ئەو عیبادەتە سەڵەواتە سەڵەوات نەدەی دوعاکەت قبوڵ نییە صلى الله عليه وسلم لە کاتی دوعایا قال أحمد رحمه الله سمعت أبا سليمان الداراني يقول من أراد أن يسأل الله حاجته فليبدأ بالصلاة على النبي صلى الله عليه وسلم وليسأل حاجته وليختم بالصلاة على النبي صلى الله عليه وسلم فإن الصلاة مقبولة واللە اکرم ان یرد ما بینهما، ئەفەرمێت، هەرکەسێ داوا ئەکا لە خوای پەروەردگار حاجەتێکی هەیە چ دنیایی چ قیامەت، ئەوە با جارێ پێشەکی سەڵەوات بداتە دیار پێغەمبەر صلی اللە علیه وسلم، ئەمجا داوای حاجەتەکەی بکا، ئەمجا دوعاکەی خەتم بکا هەر بە سەڵەواتدان بە دیار پێغەمبەر صلی اللە علیه وسلم، چونکە سەڵاواتدان مەقبولە، خوای پەروەردگارش زۆر بەڕێز و بەحورمەتە کە دوعایەک بگەڕێنێتەوە سەڵاواتی تیا بێت، چونکە سەڵاوات مەقبولە و زۆر بەڕێزە، خوای پەروەردگار نایگەڕێنێتەوە هەر دوعایەک کە سەڵاواتی دیار بێ تیا بێ صلی اللە علیه وسلم. کاتێ تێیتە مزگەوتەوە بە پای ڕاستە تێیتە ژوورەوە بسم الله والصلاة والسلام على رسول الله اللهم اغفر لي ذنوبي وافتح لي أبواب رحمتك. کاتێ دەرەچی لە مزگەوت بسم الله والصلاة والسلام على رسول الله اللهم اغفر لي ذنوبي وافتح لي أبواب فضلك. ئەمەش سوننەتێکی ترە لە کاتی دێینە ژوورەوە بۆ ناو مزگەوت. بەیانان و ئێواران زیکری بەیانان و ئێوارانمان هەیە، بەیانان دوای نوێژی بەیانی، ئێواران دوای نوێژی عەسر. پێغەمبەر عەلەیه الصلاة والسلام وەکو لە صحیح الجامعدا هاتووە 6357 ئەفەرمێت عن أبي الدرداء قال قال رسول الله صلى الله عليه وسلم من صلى علي حين يصبح وحين يمسي عشرا. هەر کەسێ صەلەوات بداتە دیار من بەیانان و ئێواران دە جار دە جار بلێ اللهم صل على محمد وعلى أزواجه وذريته كما باركت على آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراهیم وعلی آل ابراهیم انک حمید مجید. دە جار بەیانان و ئێواران هەر کەسێ ئاوها بکا سەڵاوات بداتە دیارم ئەفەرمێ پێغەمبەر صلی اللە علیه وسلم ادرکته شفاعتی یوم القیامە شەفاعەتی من بەر ئەو کەسە ئەکەوێ بە تەئکید لە ڕۆژی قیامەتا وتمان شەفاعەتی تایبەت نەک شەفاعەتە گەورەکە. وە کاتێ ئەچیتە لای قەبری پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەلەو کاتەش کە ئەچیتە لای قەبری پێغەمبەر علیه الصلاة والسلام خوای پەروەردگار ئەوەی ئەو شوێنەی نەبینیوە بیکەی بە قسمەتی کاتێ ئەچی لەوێ سەلامی لێ ئەکەی لە پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەمجا کە سەڵەوات ئەدەیتە دیاری تۆزێک کەچیتە ئەو لاوە سەلامەکەی لە ئەبو بەکر و دوعای خێری بۆکەی تۆزێکی تری سەلامەکەی لە عومەری کوڕی خەتاب رضی اللە عنهم. بۆیە عەبدوڵای کوڕی دینار ئەفەرموێ، رأیت رأیت ابن عمر رضی اللە عنهما یقف علی قبر النبی صلی اللە علیه وسلم فیصلی علی النبی ویدعو لأبی بکر وعمر رواه مالک. ئەفەرموێ. عەبدوڵای کوڕی ئیمامی عومەرمە بینی ئاوها ئەچووە لای قەبری پێغەمبەر صلی اللە علیه وسلم، سەلامی لێ کرد و سەڵاواتی ئەداوە دیار پێغەمبەر صلی اللە علیه وسلم، ئەم داکە دوعای خێری بۆ ئەبو بەکر و بۆ باوشی ئەکرد ڕەزا و ڕەحمەتی خوایان لێ بێ. اقول ما سمعتم واستغفر الله العظیم لي ولكم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد. لە وەختێکی ترا لە ڕۆژێکی وەکو ئەمڕۆیە کە ڕۆژی جومعەیە، پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام زۆر هانمان ئەدا لەوەی سەڵەوات بدەینە دیاری. کە ئەفەرمێت عن أوس بن أوس قال قال رسول الله صلى الله عليه وسلم. حەدیثەکەش لە ئەبو داودە 1047، حەدیثەکەش صحیحە. ئەفەرمێت إن من أفضل أيامكم يوم الجمعة. باشترین ڕۆژ لە لای خوای پەروەردگار کە زۆر حورمەتدار بێ و زۆر بەڕێز بێت ڕۆژی جومعەیە. موسڵمانان با لە لای ئێوەش زۆر بە حورمەت بێ و زۆر بەڕێز بێت. بۆچی؟ لەبەرئەوەی فیه خلق آدم، خوای پەروەردگار لە ڕۆژی جومعەدا ئادەمی خەڵق کرد بە قوڕەکە، وفیه قبض، وفیه قبض، وە هەر لە ڕۆژی جومعەدا ئادەم خوای پەروەردگار ڕوحی کێشا. وفیه النفخة وفیه الصعقە، هەردووکی یەکە، فاذا نفخ فی الصور فصعق من فی السماوات والارض، کاتێ نەفخ لێدرێ ئەمجا ئەو دەنگە گەورە تێ هەموو خەڵک هەر لە ڕۆژی جومعەیا قیامەت هەڵەسێ. ئەمجا ئەفەرمێت کە قیامەت هەڵەسێ لە ڕۆژی جومعەدا، دە ئێوەش فاکثروا علی من الصلاة فیه، یعنی فی یوم الجمعە، دەی زۆر صەڵەوات بدەنە دیارم لە ڕۆژی جومعەدا، صلی اللە علیه وسلم، فان صلاتکم معروضە علی، لەبەرئەوەی صەڵاواتەکانتان عەرض دەکرێ بۆم، بۆم ئەهێنرێت، خەبەردار ئەکرێمەوە لێی لە صەڵاواتەکانی ئێوە. قال یعنی ئەوس، قالوا یعنی الصحابە، یا رسول اللە صلی اللە علیه وسلم وکیف تعرض صلاتنا علیک وقد ارمت یا وقد ارمت، هەردووکی هەر تەواو. یقولون بلیت، وتیان ئەی پێغەمبەری خوا چۆن سەڵەواتەکەمان دێ بۆ لای تۆ لە دوای مردنت، لەبەرئەوەی تۆ وقد ارمت تۆ تۆ گۆشتەکەت نامێنێ خۆڵ یەعنی ئێسقانەکەت ئەڕزێ وهی رمیم چۆن ئەگەیە پێت؟ فەرمووی پێغەمبەر صلی اللە علیه وسلم ان اللە عز وجل حرم علی الارض اجساد الانبیاء یعنی ان تاکل اجساد الانبیاء خوای پەروەردگار حەرامی کردووە لەسەر زەوی کە جەسەدی پێغەمبەران بخوات، جەسەدی پێغەمبەران وەکو خۆی ماوە، حەرامە لەسەر زەوی دەستکاری لاشەی پێغەمبەران بکە. ئێستا پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام بە دایک و باوکەوە ماڵ و مناڵەوە بە قوربانی بم و بە فیدای بم چۆن وەفاتی کردووە ئا ئێساکە ئاوهایە هیچ نەگۆڕاوە هەتا وەکو قیامەتش هەڵەسێت چونکە حەرامە لەسەر زەوی کە گۆشتی پێغەمبەران بخوا. وە لە کاتی خوێندنی قورئانا ئیمامی ئەحمەد ئەفەرموێت، ئەگەر کەسێ نوێژی سوننەتی ئەکرد گەیشت بە ئایەتێک ناوی پێغەمبەری تیا بوو صلی اللە علیه وسلم لەناو نوێژەکەیدا با صەلەوات بدا نوێژی سوننەت. وە ئەفەرموێت، سمعت عباس العنبری وعلی بن المدینی یقولان ما ترکنا الصلاة علی النبی فی کل حدیث سمعناه. قەت سەڵەواتمان لە دیار پێغەمبەر صلی اللە علیە وسلم تەرک نەداوە کاتێک گوێمان لێی بووە کە وتراوە پێغەمبەر صلی اللە علیه وسلم سەڵەواتمان داوە. و عەبدوڵای کوڕی عەمرە فەرمێت حدثني بعض إخواني ممن أثق بهم قال رأيت رجلا من أهل الحديث في المنام. هاوڕێیەکی عەبدوڵای کوڕی عەمر ئەفەرمێ، زۆر سقەم پێی بوو، خەوێکی بۆم گێڕاوە وتی لە خەوما کابرایەکم بینی لە خەو ئەهلی حەدیث بوو، کەسێک بوو عولەمایەک بوو لە عولەمای حەدیث، ئەفەرمێ لە خەوا بینیم قلت ماذا فعل اللە بک خوای پەروەردگار چی لێت کرد؟ قال رحمنی او غفر لی خوای پەروەردگار لێم خۆش بوو. قلت وبم ذلک بە چی شتێک خوای پەروەردگار لێت خۆش بوو؟ قال إني كنت إذا أتيت على اسم النبي صلى الله عليه وسلم كتبت صلى الله عليه وسلم هەچ کاتێک گەیمە لای ناوی پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەم نووسی صلی اللە علیه وسلم بەهۆی ئەوەوە خوای پەروەردگار لێم خۆش بوو. بۆیە ئیمامی سوفیانی ثەوری ئەفەرمێت لو لم یکن لصاحب الحدیث فائدة الا الصلاة علی رسول الله صلی الله علیه وسلم لکفته. ئەو کەسەی کە حەدیث ئەخوێنێتەوە ئەگەر هیچ ئیسفادە نەکا بەس ئیسفادەی صەڵەواتەکە بکا بەسێتی. فإنه يصلي عليه ما دام في ذلك الكتاب صلى الله عليه وسلم. چۆن نووسیتە صلى الله عليه وسلم تۆ صەڵەواتت بۆ دێ تۆ صەڵەواتت داوە. ئەوەنە ئیسفادە بەسێتی ئەو کەسەی کەوا کە خەریکی حەدیث خوێنینەوە جا لە کاتی نوێژی جەنازەیە هەر سەڵەواتمان لە تەکبیرەی دووەمە لە کاتی خوتبەکانە سەڵەواتمان هەیە لە کاتی سەفا و مەڕوایە سەڵەواتمان هەیە لە کاتی دانیشتنمان لە شوێنەکاندا وتمان ئەگەر سەڵەوات نەدەی وەک ئەوە وایە لەسەر کەلاکە تۆپیەک هەڵسابووی لە کاتی ناو هێنانی پێغەمبەر صلی اللە علیه وسلم سەڵەوات بدەین لە کاتی ئەوەی کە دڵمان سەغڵەتە بێ کە موشکیلەمان نەبێت ئەو کاتە سەڵاوات بێین چونکە حەدیسێکی زۆر خۆشەیە وە لە کاتی قنوتا وە لە کاتی مارە بڕینی ژنا لە هەموو کاتێکا ئەو شوێنانەی کە شەرع بۆمانی دیاری کردووە سەڵاوات بدەینە دیار پێغەمبەر صلی اللە علیه وسلم بەو شێوەی کە پێغەمبەر علیه الصلاة والسلام فێرمانی کردووە. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على آل إبراهيم في العالمين إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. یاڕەبی خودایە لێت ئەپاڕێینەوە بە ناوە جوانەکانت بە سیفاتە بەرزەکانت یاڕەبی خودایە لە گوناهەکانمان خۆشبی یاڕەبی خودایە کارمان بۆ ئاسان بکەی یاڕەبی خودایە هیدایەتی گەنجەکانمان بدەی یاڕەبی خودایە ئەوانەی سەر لێ شێواون خودایە هیدایەتیان بدەی بیانگەڕێنیتەوە سەر دینەکە یاڕەبی خودایە ڕەحم بە پیرەکانمان بکەی ئاخر خێریان بکەی یاڕەبی خودایە بەرەو دینەکەت یاڕەبی خودایە بەرەو دینەکەت ڕوومان وەرگێڕی یاڕەبی خودایە خۆشەویستی ئەو پێغەمبەرە صلی اللە علیه وسلم زیاتر لە دڵمانا خۆشەویست بکەی یاڕەبی خودایە بە ڕەحمی خۆت ڕەحم لە مردۆکانمان بکەی خوایە شیفای نەخۆشەکانمان بدەی یاڕەبی خودایە مناڵەکانمان صالح بکەی ئەوەیشی مناڵی نیە خوایە منداڵی بدەیتێ یاڕەب العالمین ئەوەی مشکیلەی هەیە بۆی ئاسان بکەی ئەوەی نەخۆشە باری سوک بکەی یاڕەب العالمین آمین والحمد لله رب العالمین.